حەسادەت هەرچی کردەوەی ئینسانە ئەیشوات ئەیسوتێنێ لەناوی ئەبات بۆ ئەمانە ڕووئەدەن نەفس پەروەردە نەبووە بۆ خوای پەروەرێن باسی نەفسی لەوامە ئەکا بۆ سوێندی پێ خواردوو بۆ ناوی کەسێک کە هێناوە محاسبەی خۆی بێگومان ئەکات. وەنیە ئەم نەفسە لەوامەیە ئەم نەفسە لۆمەکارە کاتێک سەرزەنشتت کرد پەروەردەت کرد تەوعیەت کرد گرتت فریای کەسانی تر وەنیە ناکەوی. بە جۆرێک لە جۆرەکان دەرگا نە لە شەیتان ئەکاتەوە نە توشی خەتەئ و هەڵە ئەبی زانایان بە سێ خاڵ باسی نەفس پەروەردەی نەفس ئەکەن بەڵێ. پەروەردەکردنی نەفس باشترە لە تەوبە گەورەترە لە جیهاد لە بەربەرەکانی شەیتان گەورەترە ئەم سێ خاڵە گرنگە تا ئەو پێوە ڕادەیە. شەی بە تەئکید لە جیهاد گەورەترە لە بەربەرەکانی شەیتان گەورەترە باشە لە تەوبە گەورەتر بێ کە نەفس پەروەردە بوو ئۆتۆماتیکی ژیان ڕێکە بێتەوە هاوسەنگە بێتەوە خێزانەکان سەلامەتن تاکەکان سەلامەتن.